هنديه نخوشي هي نخوشي كردية يعني بدر لدى صلاة وفوزيسون بغن مونيك لو شتانيك كرتيتي حل أو عقديك يعني علامة إدريس باتليسينوسي لقال دولة عثمانية كدولة عثماني أو كاتنزي كي بستونو تاسيبك إمارة مرنشيني كردية أبو عقديك نوسي لقال دولة عثمانية لبنويك لجرسمي أسباكاني يعني دولة السفيوي الرزقاري يعني نتوين وكوتان بينها إيه السلطاني عثماني كاغازي سبيبو ملا إدريس نوسي وتي برو لقال مرنشي ميرا كردية كان ركوا ميري ميراني كردياني كان با ميري ميري ميراني كرد بيه ولا لاي دولة عثماني ونراتي أو بستونو مرنشيني بك كسر رجلك أو إلا سر أوي بيبيستها من رأس أخوك بيوندي بسلطانه وهذا كسر ركعتي أو يترك قبولك بس ركعتي دروي خوي قبولك إسالة ما وريمي كردستان سازش بوي قبول ماك بس سازش بوي دروي خوي قبولك يك الخلل كان عقلي كردي لبر كوشري بونو ها خلقراي ونبوني دولة وباش نبوني باشاني دولة داري و أمتي قولوا أمزورشتانا قبولي قبول فرهنجي قبولي سروك ماني كفرهنجي قبولي سروك ماني أبيها مو ما سروك بي تبعي عربي جوا يعني عربي شمان دردي هي إيكا سروكك ما قبولني سروكك نسر أمي محوي دوبارا بأيتو نخوم أبن بوكسي بمكابكاس نكسي خوش موكس مخلقم للابي بيبكاس سروكك ما دزنا كوي سروكي همو ما بيتشكم نعو أو قوريان ويني نا ايماش او فرهنگ مانه قبول كين ايكا فرهنگ ايش نبع بي مؤسسه همي دامزراوه جيغي بوشاهي سرهم گريتوا اي ريق ناكاين سره دامزراوه لبنوا او عقل كرديه پرتيه خوبش الزانه سرهو مؤسسه و دامزراوه قبول مكرا سرهو خوي بها مشتاق زانه بو اندازه لناو دا صلاته هي لناو فزوسو شعمده هي بوي ناتوانا لچوارچوي پروژيه كاكو بگنوا ناتوانا لچوارچوي حزبكاني خوانا كشكاني بجوري پيوي شارسر كن يا خو تيبرن او نخوشي د صلاتيتي يكي لو انا نخوشي خو فلسطين نخوشي نكراوي نخوشي لازي استعاب دولو بره اي دف دفر متو تيبرن لبردم تاقي كرنوي كي غوري غوريه اي نادي كم ابي بشل نخوشي كاني د صلات لا تيش بد صلات بونتا اجر هبيو خو النبي تيبرن اي ناتو انا اي ما لقونا غكاجين كبداخل بس اريد رشمو بنا ما او برنسيبا كان تاع رديك زوت باشك شان كردوا با قازانجی بر جواندی آبوریو ده صلات و مجرشتانه با برای من پارتی دموکراتی کردستان خوی با میرادگیری شرعی و تاقانی وزوتنوی نتواتی کردستان یعنی جوره لطه کلاوبونه یا ندیدی پارتی اکانه و لنوان نتوا و حیزه اگر توزه لو ده وزیری با سر اصلی بزوتنوی نتواتی پارتی خوی وابینه لحزب گورتره ور لم کنگرش ها چند جاروتیانو پیش کنگرش او نشتیمانه که لناو پارتی اقصاکه او پارتی شتيك الناوي بارتيا اجينا لبارتي جورتنا شوارشيويك النتواتي اخوي الرقا خوي جيب اما بياناسي بزوت نوي نتوات بيقول ما باش الام دي ديمو بارتي باش كي بيوندي با ميجوي بارتيا وهاي وباش كي بيوندي بلاوازي بران بركاني بارتيا وهاي بران بركاني بارتي دو هالاتي استراتيجي دو سي هالاتي استراتيجي يا كم يعني خير دنوي عن هالو لروي ايديولوجيا بتابتي باش خاني تشب بتابتي يكيتي الاجتماعي كردستان كقناقه كاني هزگ نوراتی چه قناغه کاو اگر وایلی پی چی لی دیو پی ام وای او پاشخانه چپ زبری گوریدا هم لکاتی انشقاقه کی 64 لاو رزکاری پارتی دموکراتی کردستان لوهم یکا جان پیانو ابو سردا وکان د صلات بدستی امانویا لبروی کادر افریکان حزب بدستی امانویا ساعات صفر هاتا پیشوا دركو سردا وكان هيز بدس مصطفى بارزاري دوامشان يعني جاركت لشرنا اخويا مجاران دابتي دو رابرين خوان نوان واقعي كردستان بو جوربو كبارتي ناتو على زور برغا بغري بارتي ناتو على زور برغا زور برغا بغري و هيز كان ولراتي قناقي دربغاتيكا لكردستان خوان نان عشيرتو بن مالو ام جورشتانا كردستانش برای ولکشانم چینی مبنایون دی تعداد پیش آورده ورده چیم جورش داره با شر این آخو پارتیان زندو کرده گنجیان کرده گوریان کرده شرعیتی نویان پیدا سرش کیان پی بخشی با شر این آخو لروی کتره و دو حالایتر بطایبتی لدوی سرحالدانی بزوتنوی گورانا حتا که هم یکم یعن من او قصب بکنی مشتبه مصطفا و تم دو خلق تا خول قانوه لبروی پیتانوه بو مسئله نتواتی و نشتیمانی کتای پیاد اما لسردمی قناقی دوای نتواتی و مسئله نشتیمان پروری تیجین لکاته که بستی زوی دزناکه و لسر زویا لدروی دسالاتی نتواتی و تیای بشو بستی زوی و تم پیتانوه بو مکتای پیاد و بویا واتستان لمسئله کردی و
ناسنامەی مەسەلەی کوردی هێنا سەنەوێکەتان نەک خستن سەر ماڵی پارتی، خستانە سەر ماڵی بەرزان، هەر سەد ماڵی بەرزان. کاک نوشتروان وتی هەتا ئێمە مافی دروشمی مافی شاری خۆنووسیمان بەرز کردبووە، خەڵک هەر بڕوای پارتی بڕوای بۆ ئۆتۆنۆمیش نەبووتم گەل بەنانی دوێنێ ناژی بیرکەرەوە ئەمڕۆ دۆخەکەتان گەیانۆتە چوێ ئەمڕۆ دۆخەکە لە ڕێکی ترەوە کاتی ئەو تراسە هینێ هەیە بۆ نمونە شۆڕش ئەیلوول. شۆڕش ئەیلوول مام جەلال و برای مەحمەد وان دەستیان پێکردووە لە لایەن. شۆڕش ئەیلوول عەلی عەسکەری و عومەر دەبابە فەدن شەرەردێ. شۆڕش ئەیلوول لانی کە بەگرە و دابڕانی 66 بۆ 70 بێ لە دوای ئەوە شۆڕشی هەموو کورد بوو. یعنی یەکەم شۆڕشێکە لە مێژووی کوردا کە سەرتاسەری بووە هەموو کورد بەشداری تیا کردووە. ئێستا هەموو کەس وازی لێهناوە بۆ پارتی دیموکراتی کوردستان. یعنی بەڕاستی بەرامبەرەکان وان لەوە کردووە وێنایەکیان ئەدایەکی خراپی وایان کردووە مەسەلەی کورد تا ڕادەیەکی زۆر هەتا دەرەوە جواب بکەن مامەڵە لەگەڵ پارتی دیموکراتی کوردستانە. ئەمانە کۆمەڵێوکار. کۆمەڵێوکارتر پەیوەندی بە خودی یعنی پەروەردەی پارتی دیموکراتی کوردستان و بنەماڵەی بەرزان و چەمکی میللەت و کۆمەڵی باسوخوازی تر هەیە لە ئەم هەرێمەیە. لێرەوە ئەو پاشخانە برینداراش ئەو پاشخانە بریندارە ناتوانن تەجاوزی کەن بۆتە کلتور ڕەمزی لەسەر دروستە بێ نانی بەسەر ئەواخورێ ئیدارەی ململانەی پێکرێ زۆر شت سەنتەرێکی لێکۆڵێنەوەی ستراتیژی هاتم بەلام وتیان پێت وایەنەوەی دووەمی تاڵەبانی و بەرزانیەکان بەیەکەوە باشترە بنیانەوەی پێش من پێم وتمەوەی پێش و بێەکە و باشترە ئەم نەوە تازانە لەگەڵ یەکا خراپترە بن نامیهرەبان ترە بن بەرامبەرێ گوتیان ئەمە زۆر پێچەوانەی ئەوەیە کە پێویست تەوابی مەوا بیر ناکەینەوە پێمان وایە نەوە نوێکان عقلیان کراوەترە بێ ڕژەوەندی هەیە لەسەری ڕێکەکەم وتم نەخێ ئەم نەوانە یەکەمیان تا ڕادێ هەندێ شەرەفی شۆڕژێڕانە ئەگەر لە کەوانەشدا داینەی واتە شێواو لە قۆناژی ڕابردوە هەبووە ئەمانەوەیان زۆر ئەوەیان نابێ بۆ مانای پێشو دووەمیان بەرژەوەندەکان بەقەدر ئێستا گەورە نەبوو بەرژەوەندەکان سێم ئەدەواتی ململانێ بەقەدر ئێستا زۆر و کاریگەر نەبوو بۆیە من چاوەڕێیەکەم ئەم نەوانە لەگەڵ یەکان نامیهدربارتە بن وە پەیوەندیان زۆرتر تێکشێ ئێمە گرنتیمان نی مادام گرنتیمان نی ئێمە کۆمەڵگایەکی پێناسە نەکرایە کۆمەڵگای سیاسی کوردستان بۆ ئەوەی پێناسە بکرێ بێ چی هەبێ ئەبێ دەستوری هەبێ ئەبێ دەستوری هەبێ دەسەڵاتەکان پێناسەکە لێکیان جیاکاتەوە ئەن جاگەر من تو دەستوورمان هەبێ ئەبێ دادگای باڵای دەستوورمان دادگای باڵای دەستوری ئەبێ جارێ هەرێمەکەمان و ژیانی سیاسی و عسکەری و پەروەردەیی و هەموومان لە چوارچەوەی دەستوورە ڕێخین ئەنجا ئەگەر لەسەر دەقێکی دەستوور ناکۆک بووین ئەبێ دادگای باڵای دەستوری کوردستان ئەبێ من و تۆ کەسمان قسەی من و تۆ نەخوا و میلی ژرێق ڕانەکێشین و بەیاننامە لەسەری دەرنەکەین بزانین ئەم دادگایە ئەڵێ چوو بە قازانجی کاممان یعنی مادەکە تەفسیرەکاو وە خەڵکیش بکەین با ناوبژیوان لە نێوان خۆمانە ئەویش گەندەڵی سیاسی نەهێڵین و بتوانین هەڵبژاندنی پاک و بێگەل لە هەرێمی کوردستان ئابێ ئەمەمان نی یعنی مەسەلەی لەشکری یەگرت و ڕوحی دروستکردنی نەتەوە ڕوحی دروستکردنی نەتەوە پێشمەرجێتی بناغێتی تۆ بە پێشمەرگی حزبین نابێ بە ڕەمزی نەتەوەی ناتوانی ئاسایش نەتەوەی پێپارێزی ناتوانی جگرافیای نەتەوەی پێ دروستکەی نەدامزراوەی نەتەوەی پێیکەی لێرەوە کە بەداخەوە ئێمە پێناسەکردنمان تێگەشتنمان بۆ بەرژەوەندی نیشتمانی گەورەکان یا هەڵەیە یا ئازانین تەبیعنی مەسەل نوختەی دەسەڵاتدارە ئەمە وانابێت بەڵام بەرژەوەندی حیزبی و شەخصی و گروپی و بنەماڵەیەکان ئەم جۆرەشتانە ڕێگرن لەوەی کە بەم جۆرە بێ خۆ ئیرادەیەکی شەیە لە دەرەوەی هەرێمی کوردستانە من جوان جوان ئاگام لێیە و ئەشی خوێنمەوە و ئەشی ناسم کە ئێوێ هەرێمی کوردستان بە پەرتی بمێنێتە هەرێمی کوردستان قەینا سەرۆکی هەرێمی هەبێ باس نابێ ڕەمزی یەکگرتووی خاک و گەلی کوردستان بێ قەینا حکوومەتی هەبێ بەس ناوێ دەسەڵاتێکی یەکگرتووی تیابێ و دەسەڵاتی بەسەر هەموو قەڵەمڕۆی هەرێمی بەڵام لەگەڵ ئەوەیە من ئەمە بە پاساو نابینم خۆمانی جووبار و دۆخە ماقوڵقاندووە کە خەڵکی بتوانێت ئەو گەمە قێزەوە بکە لە ناوخۆمانە هەر دوێنێ ئەم ڕاستی بیری ناینەوە باڵۆزی ئەو خاتونی باڵۆزی ئەمریکا لە هۆڵی مێری بیری هێنێنەوە وتی بیرتان بێ هێزی ئێوە لێگرتنتانایە و ئێوە دەرگاکانی دەستێوەردانی هەرێمایەتی داخن کە بەهۆی ناکۆکی ئێوە گەماکە لە نەوانتانە گەماکە لە نەوانتانە یعنی چی یعنی توانە نیشتمانەکانتان داڕزێنێ و ناومێت و بەدگومانتانەکە بەرامبەر یەکتری وواتان لێیەکە توانای مامەڵەتان لەگەڵ ئەو زۆرت بێت تاکو لەگەڵ یەکترە هەموو ئەمانەیە لە ڕاستیە وامان لێیەکە کە دۆخەکە بەداخەوە بە ئەم جۆرێستە